هەردوو یانەی نەورۆز و زاخۆ دوایین ئامادەکاریەکانیان بۆ ڕووبەڕووبنەوەی نێوانیان ئەنجامدا. بە تەواوی پێکهاتەکەیانەوە کارێکەش لە یەکەم هەفتەی قۆناغی دووەمی خولی ناوی عێراق بەڕێوە دەچێت. یاریەکانی قۆناغی دووەمی خولی یانە نایابەکانی عێراق دەست پێ دەکات. لا یەکەم ڕووبەڕووبوونەوەی خۆیدا یانەی نەورۆز میوانداری لا یانەی زاخۆی هاوسەی دەکات. بڕیارە لە دەستپێکی یاریەکانی هەفتەی 20 خولی نابیانەکانی عێراق یانەی نەورۆز لە سریاریگای فەرماندەیی میوانداری لە یانەی زاخۆ بکات. هەردوویانەش دوایین مەشق و ئامادەکاریەکانیان بۆ ئەم ڕووبەڕووبوونەوەی نێوانیان ئەنجامدا. بەڕاستی ئامادەکاریی باشمان کردو 21 ڕۆژە ڕاهێنەر لە کۆمەڵی یاریزانی تازەی هێناوە و یاریزانە کۆنەکان ژۆی کەمانەوە لە فرقەکەیە هەمومان ئەزانینیانی نەورۆز ئەم ساڵ بۆ مانەوە لە خولی عێراقی یاریەکە بۆ یەکەم یاریش بەرامبەر زاخۆ ئامادەکاریی باشمان کردو و مەعسکەرمان کردووە لە بەغاو هاتوینەتەوە یاریزانەکان هەمیان حازرن ئینشاءالله بتوانین سێخاڵی یاریەکە و زیاتر سێخاڵ یاریەکانی خۆمان مسۆگەر بکەین لەبەری بتوانین بمێنینەوە بەڵێ گۆڕانکاری ساحەکە لە مەسلحەتی یاریزانەکانە چونکە یانی نەورۆز ئەیانوێ یاری بکەن بەڕاستی یاریکەی سلێمانی یاریتیان ناکرا بە هیچ شێوەیەک هەموو جارێ خۆشمەوتمانە چێ گۆڵی یەکەم کە ئەوە براوا بێ ئەگەر چی جیاوازێکی زۆر لە ڕیزبەندی هەردوویانەدایە بەڵام چاوەڕێی یاریکی بێز دەکرێت لە نێوان نەورۆز و زاخۆ بۆی ئەوەی شێواز یاریکردنی هەردوویانە تەواو لێک نزیکن. ئەتوانم بڵێم تیمەکەمان زۆر بە باشی خۆی ئامادە کردووە بۆ یاری بەرامبەر نەورۆز. سپاس بۆ خۆی گەورە هەمومان ئامادەین هیچ کەم و کوڕێکمان نییە. ئەوە هەفتەیەکە بەردەوامی لە مەشقەکانمان ئەمڕۆ بەیانی زیاتر خۆمان ماندوو دەکەین بۆی بتوانین بەرامبەر یانی نەورۆز هیتر بتوانین ئەوی لە توانامانە بکەین بتوانین سەرکەوتن بەدەستبێنین ئینشاءالله. بە کۆتاییاتنی یاریەکانی قۆناغی یەکەم زاخۆ بە کۆکردنەوەی 30 خاڵ لە شەشەمی ڕیزبەندی خولی نایابی گرتووە یانەی نەورۆزیش با کۆکردنەوەی 7 خاڵ لە پلەی 7 دێت و پێویستێکی زۆری بە سەرکەوتنە لە یاریەکانی سەرەتا تاوای بتوانێت بە ڕێژێکی بەرچاومانەوە لە وەرزی ئەمساڵی خولی نایاب مسۆگەر بکات. لە کاتێکدا یانەی زاخۆش چاوی لە تۆمارکردنی سەرکەوتنەکانە تا ئەوەی پێگەکەی خۆی لە ڕیزبەندی یانەکانی پێشەوەی خولی نایابی عێراق لەدەست نەدات.